پیارەکە ئامادە بوو بینیتان داوانە هەندێکتان لێ بینی بێت تۆزێک شۆک بوونە بەڵام بۆی هێر بنەوە دەڵێم ساڵی تازەتان لێ پیرۆز بێ ئینشاڵە ساڵی 2021 ساڵێکی پڕخۆشی شادی دەبێت ممنونتانم ممنونتانم ئێمە خۆمان ترساوین ساڵی تازەی چی ئەوانی لە ساڵ چامان لێزەقەکەنەوە بە چاو زەخکردن نییە بە چاو زەخکردن نیە شنرێ بەخوا بە یاری ئێستا مەترسێشتانە مەترسێ لە کلاسیکۆ چەندەها یاریزانمانە بوو عەزەڵاتی ئاغا بوو لێتوانی ئەوانەیانتوانی هیچ بکەن دەبە هیچ زۆر ڕایەوە معنەوەت بەرز بێت یاری دۆمینۆمانەیە ئاشنای بوونە دەزانن چۆنە یاریەکە ئێستا دەمێنێتەوە هەڵبژاردن وەکو هەموو جار لەبەرەوەی لەیدیس فێرست بەڵێەکان بێگومان دەبێ وایبوونی هەروەپێک لۆوان برنەوە لۆمە ئافری یەکەم جار ئەوان هەڵدەبژێرن لەگەڵ چێ یاری دەکەن هۆنیا لەگەڵ چێ هۆنیا لەگەڵ ئارارات یاری دەکات شارام لەگەڵ چی یاری دەکەی لەکچان حەقێکی لە شنێ لێ بکەینەوە لەگەڵ شنروێ هەنست ئەوەی کە ماوەتەوە ئەحمەد سنگاوی دیدار ئەو دوانە لەو دوانە دانێگە لەبژێری با کاک ئەحمەد هەنست لەگەڵ ئەحمەد سنگاوی یاری دەکات ئۆتۆماتی وەرزشوانەکە بە پێشکەشکاری کلاسیۆخلاص ئێستا وەکو یەکەم یاری کە دەست پێ دەکەین هۆنیا لەگەڵ ئارارات فەر و چاپلا پێشواتی دەکەین بە یەک دەست لەسەر خۆ هەردووکیان باش ڕۆشتن ئەگەر حەچەتەکەتەوەە خاڵەیەک بۆ کوڕەکان لەلایەن ئاراراتەوە ئافرین هۆنیار زۆر باش بوو لە ئەوەڵەوە تۆزێک بە هێواشی یاریەکەمەکرد خاو بووم زۆر تەرکیزم لەسەر ئەو نەبوو کە زۆر خێرایەکێ کرد بۆیە نەمبردەوە بەڵام هەریەک دانم ما بوو بەڵام یاری یەکەمم لەگەڵ هۆنیا خان بوو حەزم نەدەکرد یانی هەر دەستی پێکرد با یاریەکە چونکە هەر من براوەم و شتێکی دیش هەیە ئەمن بە دەستی چەپە یاریم لەگەڵ کرد کە بۆ من زەحمەتە چونکە زیاتر ئەوە بۆ دەستە ڕاست ڕێک خراوە بە دەستی چەپ یاریم کرد و و دوای ئەوە بەنستەلی گەورە بۆ کاکە کو لەگەرم من دەباتەوە نابی نایەن کو دەبی لەم بباتەوە شتی وایە تەواو بردمەوە هەریەک یاریش نییە زۆر یاریتر هەیە بۆ لەوانی ترا تەکید لێتانە بێنەوە زۆر باش بوو وەکو دەست پێ ئەم نیە لەمژێری دەستەوە دۆڕێم ئافەری زۆر باش بوو بەس کێشە نییە کێشە نییە سەرەتا مەترسەبەر و یاری زۆر ماوە نە ئەوە لایمەیە نە ئەوەش لایوانە نازان کۆت نە ئەوە لایمەیە نە ئەوەش لای گۆیە لەمانەوە چی تەرجەکتەکان وەڵە دەوری هەبوو
براسي أو أبينا يك أبينا يك كم ينخاف؟